ئەچینە قەزای پێنجوێنی خۆشەویست، دیارە یەکێکە لەو قەزایانەی کە چەندین جموجۆڵی هونەری تیایا بە ئەنجام ئەگەیەنرێت لەلایەن کۆمەڵێک لە موزیسیانانی ئەو دەڤەرە، کۆمەڵێک موزیسیانی گەنجەوە، دیارە لە ئێستایا کۆنسێرتێک بەڕێوە چووە لەژێر ناونیشانی ڕازی شەو، بێگومان هەمیشە ئاماژە بەوە کرێت لەلایەن هونەرمەندان و نووسەران و ئەدیبانیشەوە کە چۆن بتوانرێت چالاکیەکان تەنها لە نێو چوارچێوە و چەقی شارەکان نەمێنێتەوە بەڵکو بتوانرێت لە قەزا و ناحیەکانیش چەندین چالاکی لەو شێوانە بەڕێوە بچێت بۆیە لەسەر ئەرکی کۆمەڵێک لە ئەو گەنجانەی کە دەستڕەنگینن واتە بڵێین توانای ژەنینی چەندین ئامێریان هەیە کۆنسێرتێکی هونەری زۆر جوان بەڕێوەچوو. ناوەندی وەرزش و لاوانی پێنجوێن و کۆمەڵەی ژیانەوەی پێنجوێن لە دەستپێکی چالاکیەکانی ساڵی نوێدا کۆنسێرتێکی میوزیکیان ئەنجامدا. کۆنسێرتەکە بە ئامادەبوونی ژمارەیەکی بەرچاو لە چین و توێژەکانی کۆمەڵ بەڕێوەچوو. تیایدا چەند لایەن چەند لەلایەن چەند گەنجێکەوە میوزیکژەنی پێنجوێن و چەند ئاوازی ڕەسەنی کوردیش پێشکەش کرا. چالاکیە هونەریەکە بڕیارە چەندین چالاکی هاوشێوە بەدوای خۆیدا بهێنێت، بۆیە جێگای سەرنج و پێزانین ئامادەبووان بوون. ئەوان هیوایان خواست چیتر شەوانی شار بە میوزیک هەمیشە زیندوو بکرێتەوە. ئەم چالاکییە لە ژێر ناونیشانی ڕازی شەو کە کۆمەڵێک گەنجی میوزیسیانی پێنجوێن هەستان بە ئەنجامدانی چالاکییەکە بە سپۆنسەری سەنتەری وەرزش و لاوانی پێنجوێن و بە هەماهەنگی لەگەڵ کۆمەڵەی ژیانەوەی پێنجوێنە بڕیار درا کە ئەم چالاکییە لە پێنجوێنە ئەنجام بدرێت، ئەڵبەتە ئەوەڵین چالاکییە، بەڵام قەرار نییە کە کۆتا چالاکیش بێت لە پێنجوێنە بکرێت. هەدەف و ئامانج لە ئەم چالاکییە واتە مۆسیقای بێ کەلام بۆ ئەوە بووە کە ئێمە چەند پەیامێک بگەیەنین. یەکێک لە پەیامەکان ئەوەیە کە دەکرێت بۆ نموونە خەڵک بەبێ گۆرانیش گوێ لە مۆسیقا بگرێت، دەکرێت لە پشتی ماندووبوونی گۆرانیبێژەکانەوە ئەرک و ماندووبوون و پەنجەی ژەنیارەکانیش ببینرێت کە ئەمانە دوانەیەکی لێکدانەبڕاون و دەتوانن بە هەردووکیان چێژێک بە بیسەر و بینەرەکانیان ببەخشن لە پاڵ ئەوەی کە مەبەستمان بۆ چالاکیەک بۆ شارۆچکەکەمان بکەین کە ببێتە دیاردە و زائیدەن لە ساڵانی ئایندەیە، لە مانگەکانی ئایندەیە، لە کاتەکانی ئایندەیە ئەم بابەتانە دووبارە ببێتەوە. هەستەیە کە ئەمانباتەوە ناو خۆمان و بە تایبەتی دەستخۆشی لە هاوڕێیان مەکەم کە شەویان هەڵبژاردووە شەو بەشێکە لە میوزیک خۆی لە ڕاستیە چونکە میوزیک و بێدەنگی زۆر بەیەکەوە ئاشنان بە بەڕای من ئەم جۆرە چالاکیانە لە شوێنێکی وەکو پێنجوێنە چونکە قەزایەکی بچووکە زۆر زۆر پێویستە تێکەڵ بوون لەگەڵ میوزیکی سوننەتی وامان لێیەکا زۆرتر لەگەڵ ناخی خۆمانا ئاش بینەوە سوپاس بۆ ڕێکخەرانی ئەم کۆنسێرتە.